ئەی خوشکە لەیلا، ئەی خوشکە لەیلا، بۆ دەکەم شین واوەیلا. ئەی خوشکە لەیلا، ئەی خوشکە لەیلا، ئەوا بۆ دەکەم شین واوەیلا. گوڵاڵە سوورەی خاکی کوردستان، ئەی خەباتکەری ڕێگای نیشتیمان، ژنە ئازاکەی نەبەرد و دلێر، چوویتە بن پەتی ئای قەناورە وەک شێر. گیانی خۆت سپارد، گیانی خۆت سپارد بە خاکی پیرۆز، چوویتە بن پەتی قەنارە وەک شێر، ژنازاکەی نەبەرد و دلێر. چوویتە بن پەتی قەنارە وەک شێر، لە باخی ژینا هەڵیان بژاردووی، هەڵیان بژاردووی، تاوانی درۆیان بەسەرا سپاندووی. گیانی خۆت سپارد بە خاکی پیرۆز، چوویتە بن پەتی قەناورە وەک شێر. زۆر سپاس بۆ هیوا عەزیز.